چۆن لە PowerPoint دا بتوانین پێشبڕکێی زانستی یاخود quiz دروست بکەین بۆیە تا کۆتایی ڤیدیۆکە لەگەڵمان بە و هەروا join تلیگرام بکە template و بابەتی ناوەزە دادەنێین. سەرەتا دەچینە بەشی insert پاشان لە بەشی shape ەکان ئەم جۆرە shape ە هەڵدەبژێرین و هەروا shape ەکە ڕادەکێشین بەو شێوازەی کە خۆمان دەمانەوێت و پرسیارەکە لە ناویدا دەنووسین. دواتر shape ەکەمان ڕێک دەخەین بەو شێوازەی کە خۆمان دەمانەوێت واتە چ ڕەنگێکی پێ دەدەیت یاخود چ effect ێک تۆ ئازادیت هەر چ ڕەنگێک بەکاردێنیت. دواتر ئەو پرسیارەی کە دەمانەوێت دەینووسین. دوای ئەوەی shape ی پسیارەکەمان ڕێکخست shape ەکە دەکەینە دوو دانە جا چ ئەو shape ە بێت یان هەر shape ێک کە خۆت بەدڵیتە دەیهێنیت دواتر وەڵامەکەی دەتەوێت دەینووسیت و پاشان دەبێت دووبارە ئەم shape ە بکەیە دوو دانە بۆ ئەوەی دەستنیشانکردنی پرسیارەکەی تێدا بنووسیت واتە A و B و C دەبێت shape ێکی تایبەت بە خۆیاندا هەبێت بەوەی لە کاتی پێدانی ئەنیمەیشن shape ەکە شێوازی تێک نەچێت دواتر دەچینە بەشی selection shape ی A هەڵدەبژێرین و ناوەکەی دەکەین A و هەروا shape ی وەڵامەکە دەکەینە غەڵەت واتە ئەگەر ئەم وەڵامە ڕاست بێت دەیکەینە ڕاست shape ی پرسیارەکەش دەکەینە پرسیار بۆ ئەوەی لە کاتی ئەنیمەیشندا لێمان تێکەڵ نەبێت. دواتر تۆ چەند وەڵامت دەوێت دەتوانیت ئەوەندە shape ە زیاد بکەیت بەڵام دەبێت لە هەموان ناو و شێوازەکەیان بگۆڕیت واتە ئێستا ئەمە ئەو A کە هەمانە دووبارە دەیکەینە B و هەروا غەڵەتەکەش هەر غەڵەتە چونکە ئەمە دەمانەوێت وەڵامی D ڕاست بێت دەیکەینە دوو دانەی تر چوار وەڵام دادەنێین ئێمە دووبارە shape ەکەمان select دەکەین و ناوەکەیان دەگۆڕین و هەروا شێوازەکەشیان دەگۆڕین. دواتر کە دەمانەوێت وەڵامی D ڕاست بێت ناوی وەڵامی D دەکەینە ڕاست. دەچینە بەشی ئەنیمەیشن shape ەکەمان دەستنیشان دەکەین لە add animation ئەنیمەیشنی fill color ی پێدەدەین و پاشان دەچینە animation pane duration ەکەی دەکەینە 0.25 دواتر لە effect option ئەو ڕەنگەی کە دەمانێت بە shape ەکە دەدەین واتە ئەگەر وەڵامەکە غەڵەت بێت ئەو ڕەنگە نیشان بدات دواتر بە animation painter دێنە shape ی A دواتر کلیک لە وەڵامەکەمان دەکەین دەچینە بەشی trigger دووبارە کلیک لە when click off دەکەین ئەو غەڵەتەی سەر A یەکە هەڵدەبژێرین و دواتر کلیک لە ئەنیمەیشنی shape ی A یەکەمان دەکەین دەیهێنینە ژێر ئەو ئەنیمەیشنەی کە بۆمان دەرچووە when click ەکە دەکەینە with previous. پاشان کلیک لە shape ەکەمان دەکەین بە animation painter دەدینە هەموو shape ەکانی ترمان پاشان بە animation painter دووبارە دەدینە shape ی B و shape ی C و shape ی D واتە تەنها ئەو حرفانەی کە دەستنیشانکردنی پرسیارەکەمانن. دواتر لە animation pane ئەو ئەنیمەیشنانەی کە بۆمان دەرچووە دەیانبەینە ژێر وەڵامی خۆیان واتە B یەکە دەبەینە ژێر وەڵامی خۆی و هەروا C یەکەش و D یەکەش پاشان ئەنیمەیشنی حەرفەکانمان هەر هەمیان دەکەینە with previous. و ئێستا پێداچوونەوەیەکی بۆ دەکەین سەیرکەن ئەو شێوازەمان بۆ دەردەچێت. وە ئێستا ئێمە دەمانەوێت وەڵامە ڕاستەکەمان ڕەنگی سەوز بێت دەچینەوە effect option ئەو ڕەنگەی کە خۆمان بەدڵمانە دەیدەینێ. وەکو ڕازاندنەوەیەک بۆ پێشبڕکێی کە دروستمان کردووە دوو کلیک لەسەر ئەنیمەیشنەکەمان دەکەین دەچینە بەشی sound بەشی خوار خوارەوە other sound دادەگرین ئەو sound ەی کە خۆمان دەمانەوێت زیادی دەکەین وە هەروەها ئەو دوو sound ەشتان بۆ لە تلیگرام دادەنێن دەتوانن join کەن هەردوو sound ەکە دابەزێنن. ئەو وەڵامەی کە غەڵەتە کلیک لە sound دەکەین sound ی غەڵەت هەڵدەبژێرین وە ئەو وەڵامەی کە ڕاستە کلیک لە sound دەکەین sound ی ڕاست هەڵدەبژێرین. دەچینە بەشی insert کلیک لە icon دەکەین دەنووسین arrow و ئەو شێوازەی خۆمان بەدڵمانە هەڵی دەبژێرین. پاشان icon ەکەمان ڕێک دەخەین و هەروەها ئەو text ەی کە خۆمان دەمانەوێت بۆی زیاد دەکەین نمونە دەنووسین پرسیاری داهاتوو. پاشان کلیک لە icon ەکەمان دەکەین دەچینە بەشی insert action دادەگرین hyperlink to next slide وەروا icon ەکەی پێشتریشمان بە هەمان شێوە تەنها دەیکەینە previous slide و دواتر ئەو text ە زیاد دەکەین نمونە کە ئەو وەڵامە ڕاستە دەرچوو ئەو text ە نیشان بدات دەچینەوە ئەنیمەیشن ئەنیمەیشنی fade ی پێ دەبەخشین و دواتر دەیکەینە with previous duration ەکەش بە هەر 50 بێت و دەیبەینە ژێر وەڵامە ڕاستەکە، واتە ئەگەر وەڵامی C ڕاست بێت دەیبەینە ژێر وەڵامی C، ئەگەر B ڕاست بێت دەیبەینە ژێر وەڵامی B. پیرۆزە ئێستا تۆ فێر بوویت چۆن پێشبڕکێی زانستی یاخود quiz لە PowerPoint دا دروست بکەیت، بۆیە join تلیگرامەکەمان بکە، ڕۆژانە بابەتی ناوازە و هەموو template ەکان لەوێ دادەنێین.